تبارت با گرنگی دست به کرناوی هناردی نوتی هرمی کردستان گفتگو که نگل برز دکتر هم داد فیصل سپور یاسین تو خاص لسورانو لگل منده دکتر امکات تان باش دکتر بخیر بین بو کردستان 24 تا چند گرنگ جاری که تر نوتی هرمی کردستان هنرده بکریتا هم بو کردستان هم بو عراق و بو جیهانیش سلاو لێ ئەوەی بەڕێز سلاو لە بینەرانتان زۆر سوپاس بۆ ئەم میوانداریە هەڵبەتە هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان گرنگیەکی تایبەتی خۆی هەیە لە چەند ڕوێکەوە سەبارەت بە هەرێمی کوردستان و عێراق خۆتان نەزانێت ئێستا لە قۆناغی دانوستاندندانە لەسەر زۆر مەلەف ڕێککەوتن هەیە لە نێوان هەردوو لایەنەوە هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان دەتوانین بڵێین ڕێگای گەیشتن بەڕێکەوتن کورت دەکاتەوە دەرفەتی گەیشتن بەڕێکەوتن لە نێوان هەردوو لایەن زیاتر دەکات ئەوە بە شێوەیەکی گشتی بەڵام ئەگەر قسە بکەین سەبارەت بە گرینگی هەناردەکردنی نەوت بۆ هەرێمی کوردستان بە تەئکید گرینگیەکی تایبەت بەخۆی هەیە چونکوم ئەوەمان لەبیر نەچێت ئەگەر سەرنج بدەین لە ماوەکانی ڕابردوو کاتێک کە نەوتی هەرێمی کوردستان هەناردە ئەکرا هەمیشە هەرێمی کوردستان لە پاڵدی و ئابوریەکەی نەوتی وەکوو بابڵین ئامرازێک بەکاردەهێنرێت بۆ بەهێزکردنی پێگەی سیاسی هەرێمی کوردستان و ئەمەش بە کردەیی ڕەنجیدابووەوە کاتێک کە هەموو ئەو کۆبوونەوە و کۆنگرە و بابڵین دانیشتنە نێودەوڵەتانی سەبارەت بە وزە و ئاریشەکانی پەیوەندیدار بە وزە بە تایبەتی نەوت دەکرا وەفدی هەرێمی کوردستان لە ئاستی باڵا بەشداری کاریگەری ئەبوو لە پاڵ وەفدی ئەو وڵاتانەی کە دەتوانین بڵێین خاوەنی یەدەگێک یاخود خاوەنی نەوتن بە بەڕێژەیەکی زۆر لەم کۆبوونەوە نێودەوڵەتیانە هەمیشە دەرفەتی ئەوە دەڕەخسەکەوە شێوازێک لە گفتوگۆ هەبێت لە نێوان وەفدی هەرێمی کوردستان و لەگەڵ کۆمپانیا بەناوبانگەکان و هەمیشە وەفدەکانی هەرێمی کوردستان دۆخی هەرێمی کوردستانیان بۆ کۆمپانیاکان ڕوون دەکردەوە کەوا شوێنێکی لەبارە مقارنەتەن بە ناوچەکانی تری عێراق لەبارترە بۆ وەبەرهێنان بە تایبەتی لە سێکتەری نەوت و گاز و ئەمەش بەفەعلی بۆ هۆی ئەوەی سەرنجڕاکێشانی ژمارەیەکی زۆر لە کۆمپانیاکان تەنانەت کارگەیشت ئەوەی کەوا کۆمپانیاکان بڕیاری وەبەرهێنان بدەن لە هەرێمی کوردستان و ئەم بڕیاری وەبەرهێنانە لە هەرێمی کوردستان بۆ هۆی ئەوەی ژمارەیەکی زۆر هەلی کار لەلایەن ئەم کۆمپانیانەوە بۆ خەڵکی هەرێمی کوردستان دروست ببێت کە ئەمەش یەکێک بوو بابڵین لە ئەرکەکانی حکوومەتی هەرێمی کوردستان کە دروستکردن یاخود ڕەخساندنی هەلی کارە لە بۆ هاوڵاتیانی خۆی ئەمە لە دیوە ئابوریەکەش کە باسمان کرد گرینگەکی تایبەت بەخۆی هەبوو بەڵێ دکتۆر چە عێراق چ تورکیا وڵاتانی دیکەش کۆمەڵگەی نێودەوڵەتی هەموویان باش دەزانن کە سیاسەتی هەرێمی کوردستان بە ئاراستەی دووبارە هەناردەکردنەوەی نەوتەکەیەتی بۆ بازاڕەکانی جیهان کە هەم بۆ خۆی هەم بۆ عێراقیش سوودیە واتە سوودەکەی تەنها بۆ خۆی نییە بەڵام کە ئابەم شێوەیە عێراق ئەم یاریکردنەی بەکات لە پای چی بۆ واکات هێندە هەناردەکردنەوەکەی دوا ئاخات هەڵبەتە ئەوەی کەوا پەرۆشی سەرەکیە لە هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان بەڕوونی دیارەکەوە هەرێمی کوردستانە لەگەڵ کۆمپانیاکانی تر ئەمەم بەڕوونی دیارە و لە سەردانی دوایین سەردانی بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان بۆ ئەمریکا و ئەو یەکێک بوو لە خاڵەکانی گفتوگۆ هەمیشە لەگەڵ ئەوانەی کەوا دانیشتنی لەگەڵەکردن باساکرا و تەنانەت لە سەردانەکانیشی بۆ عێراق کۆبوونەوەی لەگەڵ یان زۆر زەخت لەسەر هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان ئەکرێتەوە بەڵام ئەو پەرۆشیە ئەم ویستە لەلایەن حکومەتی ئیتحادیەوە عێراقەوە نییە ئەم ویستە و کە سەرنجی شەدەین بەفەعلی بە دیارەکەوێت دەتوانین خوێندنەوەیەک بکەین بۆ نییە ئەگەر مقارنەی هەناردەکردنی نەوتی عێراق بکەین جیاوازیەک هەیە لە نێوان باوڵین بڕی هەناردەکردن لە مانگی چوار مقارنەتەن بە مانگی پێنج مانگی پێنجی ئەمساڵ نزیکەی 63,000 بەرمیل نەوتی کەم کردووە واتە بابڵین عێراق مقارنەت مانگی پێنج 63,000 بەرمیل نەوت ڕۆژانە کەمتر هەناردەی کردووە مقارنەتەن بە مانگی چوار ئەمەش بۆچی دەگەڕێتەوە بۆ ئەوە دەگەڕێتەوە کەوا ئەوان دەڵێن ئێمە پابەندی خۆمان دووپات دەکەینەوە بە سیاسەتی ئۆپیک بە کەمکردنەوەی هەناردەکردنی ڕۆژانە
وأوان أوشيان وتو كبوما ويسمان جداهات وبردوام دبن لسر أو بابنديا بكم كنوي هناردك الدين نوت أما وادكات نوتي هرمي كردستان شوازك بابلين جورك لزيادة بنسبة عراق لإستعداد لبو هناردك الدين وعراق ديسان بابلين جيرخاني أب بابلين بيشتازين كي أوان دبهزني تابتوانت أو زور باشه دكتور هميشا برپرسانی حکومت یاریمی کوردستان تایبەت برپرسانی وزارت سامانە سروشتەکانی حکومت یاریمی کوردستان دەڵێن کە ئەوەی لەسەر شانمان بووە لە ڕووی یاساییەوە لە ڕووی ڕێککەوتنەکانەوە ئێمە جێبەجێمان کردووە هیچ لەسەر شانی ئێمە نەماوە لە هەمان کاتدا تورکیا دەڵێت ئێمە هیچ کێشەمان نییە چاوەڕێی هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستانی جیهانی چاوەڕێی ئەوە دەکات کە خۆشت ئێستا باست کرد لە ناو هەموویانیشدا ئەمریکا كواتا چارەسەری ڕیشەیی بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە چییە؟ لەم هاو کێشەیە ئەومان بیر نەچێت بابڵین لەم پرۆسەیە هەرێمی کوردستان بە تەنیا یاریکەرێک نییە لە هەناردەکردنەوەی نەوت لێرانە چوار یاریکەری سەرەکی هەنا کە ئەوانیش حکومەتی تورکیا وەک خۆت ئاماژەت پێدا کۆمپانیاکانە و حکومەتی ئیتیحادیە هر یک لم یاری کرانه مرزی هه برانبر بلانه که ایتر سبارت به هنردک نوی نوتی نوتی هرمی کردستان بنسبت هرمی کردستان هنردک نوی نوتی هرمی کردستان زور گرینگ کاتک بتواند او مافه دستوریانه که هیتی که لرابردو ممارسه دکر احتفاظی پیبکاتو و زمانته که بید که او مافه دستوریانه دمینه توا اگر سرنز بدین حکومت عراقی هندک مرزی هه او مرزانه تو يعني بابلين حتى رادي شي زول ممكنيه بالنسبه كومبانيا كان تنازل بكنيان بسن جير بالي بابلين او مرزاني كوا حكومتي اتحادي ديويت فرزي بكات لسر كومبانيا كان هنا بنكني نوت اويش داواكاري سرشي كاوي كوا كم كنوي بريكي توني نوت لحريمي كردستان كشوازك لشوازك كان نزيك بيبي لهنا ركديني بابلين لا بريتي توني نوتي ناتكاني تري عراق و گورینی جوری گریبست کنه ل گریبستی بجداری کردن ل برهم هنان با بجداری کردن ل قازانز که اما بنسبت کمپانیا کن نیگرانی چی زوره ممکن نیه بتوانن کمپانیا کن بابلین پابن بن بودا و کاریان حکومت اتحادی اما هاوکیشی تر هیا ل نوار حکومت اتحادی حکومت ترکیه به همان شوا ل سر هناد نکنوی نوتی هرمی کردستان هرمی کوردستان بنسبت او بابتا بابلین زور پیداجی نکرد اوان چون رک دکون گرینگ نیا باو مرزی مافه دستوری کانی هرمی کوردستان پاریز را بد بلام لهمال کاتیج دا حکومتی اتحادیش اوی کلی دخوین رتا حکومتی عراق آماده نیا پابند بید باو مرزانی کوا حکومتی یا خود باو داوکاری که حکومتی ترکیه دیوید سبارت به هنردک دینی نوید لیا پروسک باو شویه آلوزا باشه دكتور بس خوشتن برای کوتنیک لبو هنر دکتر نوی نو بله بله برای دکتر همداد فیصل پسپوری اسای نوتو غاز لاس سرانه نگرمان دا ویسپاس بو کاتی بیمتن دا دکتر سپاس دکتر